لە پێنجوێنەوە بەردەکان هاوردەی کارگەکانی دەربەندیخان دەکرێت و دوای هاڕین و ئامادەکردنی ئەو بەرهەمە خامە ڕەوانەی ناوەڕاست و خوارووی عێراق دەکرێت. لەگەڵ فراوانتربوونی قەزای دەربەندیخان، لە ئێستادا کارگەکان تێکەڵی گەڕەکە نوێکانی شارۆچکەکە بوون و ڕۆژانە دانیشتووانی ئەو گەڕەکانە یاداشتی ناڕەزایی بۆ یەکە ئیدارییەکانی شارەکەیان بەرز دەکەنەوە تا ئەوەی ئەو کارگانە بۆ ناوچەیەکی دوور لە ئاوەدانی دوور بخرێنەوە. قایمقامی شارەکەش ڕایدەگەیەنێت، شوێنی گونجاویان بۆ ئەو کارگانە تەرخان کردووە، بەڵام ناتوانن خزمەتگوزارییە سەرەتاییەکانی وەک ئاو و کارەبای بۆ دابین بکەن و بەو هۆیەوە تا ئێستا گرفتەکە چارەسەر نەبووە. زەویەکمان بۆ تەرخان کردوون زیاتر لە 56 دۆنمە زەویەکە، چاوەڕوانی ئەوەین موافەقەتەکەی بگەڕێتەوە، ڕەزامەندیەکەی کە گەڕایەوە ئێمە ئەو مەعمەلە هاوانی هاڕینی بەرد ئەگوازینەوە بۆ شوێنە تازەیە و ئێمە سەر فەرمانەکە لە ئینەکە دەرخستەکە چۆتە بەڕێوەبەرێتی گشتی شارەوانیەکان و وەزارەت چاوەڕوانێکم چی بۆ وەزارەت و کە گەڕایەوە ئێمە ئەمانە لابین لێرە کارگەکان ئێستا مدەی کارکردنیشمان کەم کردوێتەوە بۆی زیانی ژینگەیی نەگەێنێ بە هاوڵاتیان نۆی بەیانیمان بۆ کردن بۆ یەکی پاژنیوەڕۆ کەی ڕەزامەندی لابردنەکەشیان هات ئەیاننێرینە ئەو شوێنە نوێیە و لێرە دووریان ئەخەینەوە. هەم لە ڕووی تەندروستی. پارێزەرێکی ژینگەش سەرەڕای دڵخۆشی لە بوونی ئەو کارگانە لە سنوورەکە، بەڵام هیواخوازە حکومەت لەبەر پاراستنی تەندروستی دانیشتووانی دەربەندیخان ئەو کارگانە بۆ دەرەوەی شار دوور بخاتەوە. ماوەی چەندین ساڵە ئەم کارگانە کارەکات لە نزیکی ماڵەکان و هەروەها وایە بۆتە هۆی چەندین هەلی کار بۆ بۆ هاوڵاتیان بەڵام بە هۆیەوە نزیکیە لە هاوڵاتیانەوە هەم لە ڕووی تەندروستی هەم لە ڕووی ژینگەی بۆ ناوچەکە بۆ هاوڵاتیان کاریگەری بۆ ئێمە داوامان کردو وەکو ژینگە دۆستان وەکو هاوڵاتیان داوامان کردوم کارگانە دوور بخرێتەوە بۆ دەرەوەی شار وەروە هەم بۆ هاوڵاتیان سوودی بێ هەم بۆ هەم بۆ ژینگەی ناوچەکە وەسە لە ساڵانی ڕابردوودا لایەن وەزیر تەندروستی و لایەن ئالان ئەندام پەرلەمانەکەوە هاتن بۆ شوێنانەوە بەڵێنیان داوم کێشانە چارەسەر بکەن بەڵام کێشانە هەروەکو خۆی ماوەتەوە. بەپێی زانیارییەکانی پەیام کە لە قایمقامیەتی قەزای دەربەندیخانەوە دەستی کەوتووە، بڕیارە خاوەنی کارگەکان خزمەتگوزارییە سەرەتاییەکان بۆ ناوچە پیشەسازییە نوێیەکە ڕابکێشن و لە بەرامبەریشدا حکومەت دەست لەسەر ئەم زەویانەی ئێستا کارگەکانی تێدایە هەڵبگرێت تا ئەوەی لە ڕێگەی بەکرێدانی ئەو زەویانەوە خاوەن کارگەکان تێچووی خزمەتگوزارییەکانی ناوچە پیشەسازیە نوێیەکەیان دەست بکەوێتەوە. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندیخان.